تەسلیم بوون زۆر گرنگە خۆشەویستەکانم، تەسلیم بوون زۆر گرنگە. زەلامی وا هەبووە جەنازەی کوڕەکەیان هێناوەتە بەردەسی عیدام کراوە، جەنازەی کوڕەکەیان هێناوەتە بەردەسی بە زوڵم عیدام کراوە. لەو لەحزە فرمێسک هەوڵێدا فرمێسک بە چاوەکانیان نەیەتە خوارەوە بۆ ئەوەی دەری نەبڕێ کە ئەم ناڕازیە، هەر ئەیوت شوکر بۆ تۆ خوایە، حەمد و سەنا بۆ تۆ خوایە، کوڕێکت لێ سەندمەوە سێ و چوارێکم ماوە. یا سبحان اللە. زۆر گرنگە تەسلیم بوون خۆشەویستەکانم. پێغەمبەران هەموویان بە تەسلیم بوون گەورە بوون. خوای تەعالا لە قورئانا لە 20 شوێنا باسی تەسلیم بوون ئەکا کە ئینسان تەسلیمی ئەمری خوا بێ، تەسلیمی قەزا و قەدەر ئەبێ، تەسلیمی هەر ئەمرێک لەلایەن خواوە بێ لە قورئان و لە سوننەتەکانا ئەبێ تەسلیم ئەبێ، هەرچی خوا بفەرمێ ئەم ڕازیە. اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین. خوای تەعالا بە ئیبراهیم فەرمووی تەسلیم بە، فەرمووی ئەوە من تەسلیم بووم بۆ پەروەردگاری جیهانیان. فلا وربک لا یومنون حتی یحکموک فیما شجر بینهم ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا تسلیما. لە سورەتی نیسا لە شوێنێکی ترا ئایەتی 65 خوای تەعالا ئەفەرموێ، طبعا ئەمە لەسەر دوو سەحابە دابەزی. لە هەندێ لە ڕیوایەتە هاتووە کابرایەکی موسڵمان و کابرایەکی جوولەکە، موسڵمانەکە ئەیویست زوڵم لە جوولەکەکە بکا ماڵەکەی بخوا، لەبەرئەوەی دەوڵەت دەوڵەت ئیسلامە و پێغەمبەر حاکمە و ئەمیش موسڵمانە، عەلا ئەساس دوو ڕکات نوێژ لە مزگەوتا ئەکا، ئیتر ئەبێ هەر کەسێکی تر ئەبێ تەعدای لێ بکا ماڵەکەی بخوا، وەکو ئەمڕۆ خەڵکێک لای خۆمان ئاوایە ماڵی خەڵک داگیرەکا، زوڵم لە خەڵکەکات، خۆی بە گەورە ئەزانێ، ئەبێ ئەو عالەمە هەمووی خزمەتکار ئەم بێ. کاتێ کابرای جوولەکە دێ شکاتەکە لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، پێغەمبەری خوا حوکمەکە ئەدا بە کابرای جوولەکە. ئەم موسڵمانە سەر با ئەدا و ئەڕوات دەرەوە ئەڵێ وەڵا من بە حوکمی پێغەمبەر ڕازی نیم. فلا وربک، نە قەسەم بە پەروەردگارت ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، لا یومنون، ئیمانیان نییە، ئیمان خۆ حەساو نییە بەدەم بێژی اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا رسول الله، لا یومنون حتی یحکموک فیما شجر بینهم، هەتا تۆ نەکەن بە داوەر لە نێوانیانا ئیمانیان نییە، ثم لا یجدوا، دوای ئەوەی تۆیان کرد بە داوەر ئەبێ ڕازیش ببن، خەڵک هەیە دێت، من چەند جار خەڵک هاتووە بۆ لای من ئەهلی مزگەوت بووە لەگەڵ کەسێکی ترا کێشەی بووە هێنایەتی ڕای کێشا با بڕۆین بەلای حوکمی شەرع وایزانێ دێتە لای من ڕۆژێ لە ڕۆژان سەلامی لە من کردووە یان شتێک من بخەڵەتێنێ من حەقەکە بدەم بە ئەو کە هاتووە وتێتی ئێمە بە شەرع ڕازین کاتێک کە باسی شەرعەکەمان کردووە یەکسەر وتێتی وەخوا من ڕازیم ئەیبەم بۆ مەحکەمە ئەمجار لا حول ولا قوة إلا بالله یەعنی بەخوا ڕازی نییە بە حوکمی خوا ڕازی نییە. ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا تسلیما ئینسانی ئیماندار لەناو دڵیشەوە ناڕازی نییە، لەناو دڵیشەوە مادام ئەڵێ خوا وای فەرمووە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وای فەرمووە، ڕازییە و دوای ئەوە ملە جوڕکێ ناکا. خەڵک هەیە باوکی ئەمرێ میراتێکی بۆ جێ ئەمێنێ خۆی و براکانی و خوشکانی. قەت دیتانە بە حەرامێ زانێ حەقی خوشکانی بدە؟ ئەڵێ چۆن ئەوێ چۆن یانی چۆن ئەبێ من ئەم پارە دە دەفتەرە یا پێنج دەفتەرە یا دوو دەفتەرە یا دوو گڵایە بیدەم بە زاوا بۆ بیدەم بە زاوا؟ حول ولا قوة الا بالله کە خوا لێی نازانێ خوا لێی نەزانێ کاتی خۆی بەشی کچی داناوە ئەی نازانێ ئەویشە ڕای دا بە کچی خەڵک خۆ ژنەکەی ئەویش کچ خەڵکە. حەتتا وایش نەبێ مادام خوا شتێکی فەرموو ئێمە قسەکەی خوا فەرمایشتەکەی خوا مادام پێغەمبەر فەرمووی فەرمایشتەکەی پێغەمبەری خوا ئەمانە ئەخەینە پێش قسەی خۆمان و بۆچوونی خۆمان و عەقڵی خۆمان ئەخەینە دوا.